بەمەبەستی چۆنیەتی بەڕێوەچوونی ئیشوکاری هاوڵاتیان لە دەستگا و فەرمانگەکانی حکومەتی هەرمی کوردستان سەرگیز ئاغاجان جێگری سەرۆکی حکومەتی هەرمی کوردستان با وەکالەت سەردانی چەند بەڕێوەبەرایەتی و فەرمانگەی سەرباز وەزارەتەکانی کردو لەو پشکنینە مەیدانیەدا لەگەڵ هاوڵاتیان سەبارەت بە میکانیزمی بەڕێوەچوونی مامەڵەکانیان و ئەو گلەی و گازەندانەی کە لە شێوازی بەڕێوەچوونی کارەکانیان لە دەستگا و فەرمانگەکانی حکومەت هەیە دواو لەگەڵ بەرپرسی فەرمانگەکان گفتوگۆی کردو ئاماژەی بەوە کرد کە پێویستە بەرپرسی فەرمانگە لە ئاست ئەو ئەرکەدا بێ کە پێست پێدراوە ئەویش خزمەتکردنی هاوڵاتیانە و لە کارەکانیاندا دەبێت زیاتر شەفافیەت بنوێن و لە ڕۆتین دووربکەونەوە و هەوڵی زیاتر بدەن بۆ خزمەتکردنی هاوڵاتیان هەروەها لە سەردانی ژووری بازرگانی و پیشەسازیدا وێڕێباسکردنی ڕەوشی بازرگانی و چۆنیەتی پێشخستنی کەرتی بازرگانی جێگری سەرۆکی حکومەت بە وەکالەت ئاماژەی بە گرنگی و بایەخی بزافی بازرگانی و تەکاندان بە بازاڕ کرد و پێشی ڕاگەیاندن کە لە سەر فەرمانی نێچیروان بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بینایەکی شایستە بۆ ژووری بازرگانی و پیشەسازی هەولێر دروست دەکرێت و لەم ماوەیەدا دەست بە جێبەجێکردنی دەکرێت